بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحابته أجمعين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم إنا نعوذ بك من قلب لا يخشع ومن علم لا ينفع ومن نفس لا تشبع ومن دعوة لا يستجاب لها. برا عزیزەکانم، خوشکە بەڕێزەکان، لە زنجیرە باسەکانی ئادابە ئیسلامیەکان دەرسەکەی پێشوو باسی ئەدەبی مزگەوتمان کرد بە گشتی، باسی ئادابەکانی مزگەوتمان کرد. ئەمڕۆ ئینشاءاللە باسی هەندێ ئادابەکەین کە تایبەتە بە ڕۆژی جمعە، کە تایبەتە بە ڕۆژی جمعە. طبعا ڕۆژی جمعە ڕۆژێکی پیرۆزە و مبارەکە. زۆر هەندێ ئاداب گرنگ هەیە، هەندێ ئادابی مهم و گرنگ هەیە پێویستە بیزانین دەرحەق بە ڕۆژی جمعە. یەکەم، هەموو مسلمانێک ئەبێ بۆ هاتن بۆ نوێژی جمعە، یان حتا ئەگەر نەیەتیش بۆ نوێژی جمعە سنەتە، بەڵکو ئەتوانم بڵێم نزیکە لە واجببوونەوە کە خۆی بشوە. کۆمەڵێک لە علەما ئەڵێن واجبە، فەرزە هەموو ئینسانێک ڕۆژی جمعان خۆی بشوە، هەموو مسلمانێک ژن بێ یان پیاو، تەنانەت مناڵیش خۆی بشوە، حتا ئەگەر نەیەتیش بۆ نوێژی جمعە. بەڵام ئەوانەی دێن بۆ نوێژی جمعە تەکیدێکی زیاتری لەسەر کراوە، و هەروەها ئەوانەی کە دێن بۆ نوێژی جمعە سنەتە بۆنی خۆش لە خۆیان بدەن، بۆنێک خەڵک ئیزعاج نەکا، بۆنێکی و کە دڵی خەڵک خۆشکە. و هەروەها سنەتە خۆیان بڕازێننەوە بە جلوبەرگی جوان و سیواکردن، و تەنانەت سنەتیشە سەروڕیش ڕۆنی لێ بدرێ. دیارە ئەو ڕۆنەی کە تایبەتە بە سەروڕیش سنەتە ئەمانە ئەنجام بدرێ، لەبەر ئەوەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم جەختی لەسەر کردوتەوە. لە حەدیثە هاتووە ئەفەرمێ هەر کەسێک لە ماڵی خۆیان بە جوانی خۆی پاکاتەوە چەندێ توانای هەیە، پاشان ڕۆن لە سەروڕیشی بدا، پاشان بۆنی خۆش لە خۆی بدا. طبعا ئەمە تایبەتە بە پیاوان و ئەمانە، خۆشۆردنەکە بۆ پیاو ئافرەتە، بەڵام ڕۆن و بۆن لە خۆدان ئەمە تایبەتە بە پیاوانەوە. پاشان دێ بۆ مزگەوت باز نەدا بەسەر خەڵکە، لە هەر شوێنێکا جێگای بۆ بەڕێکوپێکی دانشێت، هەرچەنێ بۆی کرا نوێژ بکات، یعنی نوێژی پێشی جمعە هەرچەنێ بۆی کرا نوێژ بکات، پاشان بێدەنگ بێ کاتێ ئیمام دەسەکا بە وتار ئەم بێدەنگ بێ و گوێ لە ئیمام بگرێ بە جوانی، ئللا خوای تەعالا لە گوناحەکانی نێوانی ئەو جمعە و جمعەکەی دوای ئەوە خوای تەعالا لە هەموو گوناحەکانی خۆشەوێت. خر زۆر گرنگە خۆشەویستەکان. یەکێکی تر لە ئەدەبەکان زوو هاتن بۆ جمعە، چەندێ بۆت ئەکرێت زوو بێی بۆ نوێژی جمعە. ئەوەش لەسەری حەدیثمان هەیە جمعە چەند سعاتێکە، پێغەمبەری خوا پێشی نوێژی جمعەکە بە 5 سعات، هەر کەسێ لە سعاتی یەکەما بێ وەکەوە وایە وشترێکی سەر بڕی بێ، هەر کەسێ لە سعاتی دووەما بێ وەکەوە وایە مانگایەکی لە پێناو خۆیان سەر بڕی بێ، هەر کەسێ لە سعاتی سێیەما بێ وەکەوە وایە مەڕێکی لە پێناوی خۆیان سەر بڕی بێ، هەر کەسێ لە سعاتی چوارەما بێ وەکەوە وایە مریشکێکی لە پێناو خۆیان سەر بڕی بێ و کردی بێ بەخێر. طبعا هەر کەسێکیش لە سعاتی پێنجەما بێ وەکەوە وایە یەلکەیەکی لە پێناوی خۆیان بەخشی بێ. بەس هەر کەسێ کاتێ بێ کە بانگەدا، ئێستا طبعا مەلایکەکان سجلەکانی خۆیان ئەپێچنەوە دوای بانگی جمعە، بەسمان بانگی جمعە با ئەو بانگەیە کە ئیتر خەتیب خودبە ئەدا، دوای ئەوە سجلەکانیان ئەپێچنەوە و تەواوتر ناونووسینی خێر نامێنێ، مەگەر بەس جمعەکەی بۆ حەسابێ کابرا، ئیتر ئەو خێرە گەورەیەی دەست ناکەوێ کە هەیە. بۆیە حتا بۆتان ئەکرێت زووتر بێن بۆ. جمعە. طبعا ئەمە خەتیب ناگرێتەوە، تەنها خەتیب نەبێ، ئەویش لەبەرەوەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خۆی لە کاتی وتارە هاتووە، یەکسەر لە ماڵ دەرچووە هاتووتە سەر مینبەر، خەتیب لەمە جیا ئەکرێتەوە. هەتا بۆتان ئەکرێ بە ڕێکردن بێن بۆ مزگەوت ئەگەر بۆتان کرا، ئەگەر ماڵ زۆر دوور نەبوو ئەوە سوننەتە. چوارەم ئەدەب لە ئەدەبەکانی جمعە، کاتێ دێن بۆ نوێژی جمعە بەسەر خەڵکا باز مەدەن. طبعا ئەو ئەدەبێکی زۆر زۆر خراپە بەڕاستی، یعنی ئێستا لە ناو خۆمانە هەیە، بە تایبەتی ئەوانەی کە نا ئەدەبی جمعە و جەماعەت و مزگەوت نازانن، یعنی دێ بەسەر خەڵکا بازەدا، دەسەناتە سەر شانی ئەم و ئەوا و بەبانیانە بازەدا بۆ پێشەوە. برا ئەزیزەکەم، تۆ ئەگەر زوو نەهاتبێتی باز مەدە بەسەر خەڵکا. تۆ ئێستا لە ڕیزی سێمای، کاتێ قامەتەکرێ بەسەری ڕیزی دووەما باز مەدە و بێ بۆ پێشەوە، یعنی ئەو ئەولاترە ئەگەر بۆشاییەکە بێ بێتە پێشەوە، ئەی تۆ بەسەر ئەوە بەسەری بازە دەیت و جاری وا هەیە تۆ گەنجی شان و شەوکەتێکی قایمت هەیە، شانێکی لێ دەیت و دەیتە پێشەوە، عەلا ئەساس تۆ منافەسەی ڕیزی یەکەمەکەی. بەڕاستی ئەوە هیچ سونەتێک نییە، ئەوە لەوانەیە گوناحت بەرکەوێت نەک خێرت دەستکەوێت. پێنجەم ئەدەب خۆشەویستەکانم، ڕووکردنە ئیمام سونەتێکی زۆر گەورەیە لە کاتی خوتبەی جمعە. ڕوو لە ئیمام بکەیت و هەوڵدەی لە بەرامبەری دانشی، لە نزیکی دانشی. ئەگەر لەم لاو لەولاشە بی تۆزێ لار ببیتەوە، سونەت وایە ئەگەر لەم لاو لەولا بی تۆزێ لار ببیتەوە لە کات وتارەکە، لە کات وتارەکە بۆ ئەوەی ڕووت لە ئیمام بێ، ڕووت لە وتاربێژ بێ. لە کاتی وتاری جمعە بە هیچ شێوەیەک قسەکردن دروست نییە. ئەگەر بە هاوڕێکەت بڵێ بێدەنگ بە، بەدەم پێی بڵێ بێدەنگ بە، تۆ لەغوت کردووە. بەدەم بە ئیشارەت پێی بڵێ ئاساییە کاتی ئەو قسە ئەکا، بەس بەدەم نابێ پێی بڵێ. بۆیە زانایانمان وتویانە سەلامدانەوەیش دروست نییە. سەلامدانەوە حەقی مسلمانە لەسەر برای مسلمان لە کات نوێژە. کابرا ئەگەر نوێژکە داد بەلایە سەلامی لێ بکەی سونەتە، ئەگەر سەلامی لێ بکەی سونەتە بەدەست بیسێنێتەوە، بەڵام بەدەم نابێ بیسێنێتەوە لە کات نوێژە. لە کات خوتبەی جمعەیشە ئاوایە، بە هیچ شێوەیەک حتا بەدەستیش نابێ بیسێنیتەوە، حتا بەدەستیش نابێ بیسێنیتەوە. یعنی خوتبە لە نوێژ تونترە لەو مەوزوعە. یەکێکی تر لە ئادابی جمعە ئەگەر خوا بۆتی کرد و خوێنەوار بی و ئەگەر خوێنەواریش نەبی ئەتوانی لە مۆبایلەکەتا گوێی لێ بگری، گوێگرتن لە یان خوێندنەوەی سوورەتی کەهف کە ئەبێتە نورێک لە بینی ئەو جمعە و جمعەی پاش ئەوە، زۆر گرنگە لە دەستی خۆتانی مەدەن. ئەگەر نەتوانی خوێنەواریت نەبوو گوێ بگرە، گوێ بگرە لە سوورەتی کەهف لە مۆبایلەکەتە لێ بدە، ئینشاءڵڵا و خێرە دەسەکەوێت. یەکێکی تر لە ئادابەکانی جمعە خۆشەویستەکانم زۆر سەڵاواتدان لەسەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. هەر کەسێ سەڵاواتێک لەسەر پێغەمبەری خوا بدا خوای تعالی 10 سەڵاواتی لەسەر ئەدا. یەکێکی تر لە ئادابەکانی جمعە خۆشەویستەکانم زۆر دوعاکردن. سعاتێک لە ڕۆژی جمعە هەیە هەر کەسێ ئەگەر خوا بۆی بکە بەری لەو سعاتەیە دوعا بکە خوای تعالی دوعاکەی ناگەڕێنێتەوە. سعاتێک لە ڕۆژی جمعە. هەندێک لە عولەما ئەڵێن ئەو سعاتە کەوێتە نزیکی مەغریب، یعنی سعاتێک پێشی مەغریبی ڕۆژی جمعە. هەندێک شڵێن لە بینی هەردوو خوتبەکەیە، لە بینی هەردوو خوتبەکەیە. ئیتر لە بینی عولەما ئەوی نەهەیە، بەڵام من خۆم ڕەئیم وایە ئەوە بەقەوەتە کە سعاتی ئەخیری ڕۆژی جمعە، سعاتی ئەخیر. ئایا ڕۆژی جمعە سونەتی پێشی هەیە، سونەتی پاشی هەیە؟ ڕۆژی جمعە سونەتی پاشی هەیە بەبێ خلاف. سونەتی پێشی عولەما خلافیان تایە، عولەما خلافیان تایە، بەڵام ئەوەی کە خلافی تیان نییە، تۆ لە ماڵ هاتی ئەتوانی نوێژ بکەیت تا ئیمام ئەڕواتە سەر مینبەر ئەڵێ ئەسەلام عەلەیکم، ئەوە خلاف نییە. بەس لە دوای ئەوە کە ئیمام وتی ئەسەلام عەلەیکم و بانگ دریا، ئا لەوە خلاف هەیە، ئەلەوێتم نوێژ نەکەی باشە، والله اعلم. نوێژ نەکەی دوای ئەوەی کە بانگی جمعە ڕەسمی، بانگ ڕەسمیەکە ئەوە بانگی دووەم کە ئیسلای خۆمان ئێمە بانگی یەکەم بانگەکەی ئیمامی عوسمان ئەوەیە نیو سەعات پێش وەخت ئەدرێ. بانگی دووهەم ئیتر نوێژ نەکەی باشە، بەس پێش ئەوە هەرچەندێ بۆت بکرێ ئەتوانی نوێژ بکەی بەپێی ئەو ئەحادیثانەی کە لەو بارەوە هاتووە، پێی ئەوترێن نافلە. ئەو نافلە تایبەتە بە ڕۆژی جمعە. ڕۆژی جمعە نافلەی تایبەتی هەیە، قەت ئەوە لە دەستی خۆتان دەرمەکەن، خەڵکێکی زۆر ئەوە ناکا، خەڵکێکی زۆر ئەوە ناکا. یعنی سەحابە هەنێکیان 12 ڕکات نوێژی درێژیان کردووە بۆ خۆیان، هاتووە بۆ مزگەوت نوێژی کردووە تا ئیمام وتێتی ئەسەلام عەلەیکم، چۆتە سەر مینبەر وتێتی ئەسەلام عەلەیکم. ئەوە سوننەتێکی زۆر مبارەکە و ئەجرەکەشی زۆر زۆر گەورەیە. ئەگەر بۆتان بکرێت لە دەستی خۆتانی مەدەن، 12 ڕکات یان 8 ڕکات یان 4 ڕکات لە دەستی خۆتان مەدەن. گرنگترین شت بۆ جمعە وەکو بڵێ بە کورتیەکەی خۆت بشۆی، جلوبەرگی جوان لەبەر بکەی، بۆنێک لە خۆت بدەی خەڵک ئیزعاج نەکا، بۆنێکی خۆش. هاتی بۆ جمعە هەوڵ بدە بە پێ بێ ئەگەر بۆت ئەکرێ، کە هاتی بینی خەڵکی نەکەی، بە جوانی لەو شوێنە دانیشی کە بۆ دیاری کراوە یان مەجال هەیە دانیشیت و هەرچەنێ بۆت ئەکرێ نوێژ بکە. حەدیسەکە باس ئەوەکە هەرچەنێ بۆت ئەکرێ نوێژ بکە حتا ئیمام ئەچێتە سەر مینبەر. و کاتێکیش وتار ئەدرێت قسەکردن بە هیچ شێوەیەک دروست نییە، بە هیچ شێوەیەک، بە هیچ شێوەیەک. یعنی دروست نییە بە هاوڕێکەت بڵێ بێدەنگ بە، دروست نییە. حتا زانایان وتویانە ئایا دروستە ئینسان تەسبیح بەدەستەوە بزکر بکە؟ بە هیچ شێوەیەک دروست نییە، بە هیچ شێوەیەک. ئایا دروستە لە کاتی وتاری جمعە یعنی مثلا ئینسان یاری بە گۆرەوەکەیەکە، هە یاری بە کەلپەلەکەیەکە، هە یاری بە فەرشەکەی بەردەمیەکە؟ بە هیچ شێوەیەک دروست نییە. ئەگەر بەردێک لە بەردەم تا بێ ئاوا بێیت ئەو لاوە دروست نییە. یعنی ئەمە ئاگاتان لێ بێ ڕۆژی جمعە وتاری جمعە بەس کاتی وتارەکە ئەوانە هەر هەمووی دروست نییە. بۆیە ئاگاتان لێ بێ ئەوە زۆر مهمە لە دەستی خۆتانی مەدەن و دوعاکەی ڕۆژی جمعەش لە دەستی خۆتان مەدەن. دوعای ڕۆژی جمعە ئاخر سەعات لە ڕۆژی جمعەیە. داواکارم خوای تعالی لەوانەمان بگێڕێ کە سوننەتەکانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم جێبەجێ ئەکەن و ئەوەیشی مردووە زیندوو ئەکەنەوە.